مامەڵەی دایک و باوک کاریگەریەکی زۆری لەسەر دەرونی قوتابیەکەش هەیە. وەکو لەسەرتای وتم ئەم دایک و باوکە لەبەرەوەی چەند ساڵە لەگەڵ ئەم قوتابی خۆیانن توانای قوتابیەکەیان بۆ دەرکەوتووە. ئەزانن مناڵەکەی خۆیان لە چ ئاسێکە. لەبەرەوە زۆر زەرورە، زۆر گرینگە ئەم دایک و باوکە کاتێ نمرەی قوتابیەکانیانە بینن، کاتێ نمرەی مناڵەکانیانە بینن، يعني يكسر جخد نكنا يعني يكسر تركيز نكنا سر أو نمرة كزور لوازة لواني هند جات درنا تشوف يقتابك لواني كلا دوانة كوتبي أصلا يكسر تركيز نكنا سر أو أنا نيك قتابك تيا كوتو أنا نمرة زور لوازة نه تو سيري همون نمرة كاني بك جارة بزانة نمرة كاني تري شونا باب تكاني شونا أشي بون من أو قتابي لو رجع ك امتحاني أو أنا يعني هبوا گرفتێک ڕوویابێ یعنی شتێک ڕووی تێکرد بێ لە خێزانەکە شتێکە بووبێ ئیتر ئەمانە هەمووی لەبەر چاو بگرن پاشان هەڵسەنگاندن بۆ کۆی بۆ نمونە نمرەی قوتابیەکانیان بکەن نەوەکو یەکسەر يعني زۆر جار لە لای ئێمە بەڕاستی ئەمە بەتەنیا بۆ نمونە بۆ دایک و باوکیش ناگەڕێتەوە بە شێوەیەکی گشتی ئەگەر نەتوانین بڵێین بەتەواوەتی یعنی لە سەدا هەشتا بۆ هەشتا و پێنج بۆ نەوەشی کاریگەری پەروەردەیە لەسەر بۆ نمونە کۆمەڵگا پەروەردە ئەمە بەسم ئەم پەروەردەی خوێندنە نیە بەڵکو ئەو تەنشی کۆمەڵایەتی کە مناڵی پێ پەروەرداکرد کە تاکی پێ پەروەرداکرێت چونکە بەڵام هەر دایک و باوکێکیش مناڵ بوون و گەورە بوون و بوون بە دایک و باوک ئێستا لەبەرەوە هەمیشە تەرکیز لەسەرەوە بووە ئەم قوتابیە چەنێک نمرە ئەهێنێ نمرەکەی چەنێکە لەبەرەوەش لە بڵێن بۆ هەمیشە تاقیکردنەوەکان لە سەتە با بڵێن ئێمە هەمیشە تەرکیزمان لەسەر نمرەی بەرزە هیچ کاتێک بیر لەوە ناکەین ئەم قوتابیە چەنێک فێر بووە ئەکرێ من نمرەکەم کەم بێ بۆن منە لەوانەیە لە حەفتا و لە شەستا بێ بەڵام ئاستی فێربوونی من لەگەڵ قوتابیە کە نمرەکەی لە سەرونەوەیە زۆر باشتر بێ لەوانەیە من زۆر باشتر فێر بووبێتم بەڵام نەمتوانی بێ بە شێوەیەکی دروست یا بەو جۆرەی کە مامۆستا مەبەستی بووە لە پرسیارەکان ناوەڵام بەمەوە بەڵام ئەو قوتابیە ئاستی فێربوونەکەی لە بابەتەکە لاواستر بێ بەڵام توانی وێتی ئەو شتێکە مامۆستا داوای لێ ئەکا بڵێن دەقی ئەو شتە بنووسێ یان ڕێک ئەو شتێکە مامۆستا داوای ئەکا وەڵامی باتەوە لەبەرەوە کرێ نمرەکەی ئەو بەرزتر بێ لە نمرەکەی من بەڵام فێربوونی من باشتر بێ لە فێربوونی ئەو بۆیە تەرکیزی دایک و باوک زۆر زەرورە یەکەم هەڵسەنگاندن یەکسەر بۆ ئەو بابەتە یا بۆ ئەو نمرانە نەکەن کە لاوازە قوتابەکە تیایە دووەم جەخت بکەنەوە سەرەوەی ئەم قوتابیان چەنێک فێر بووە نەک چەنێک نمرەی هێناوە چکم بەداخەوە یعنی تا ئێستاش کە ئەڵەم ئەمەش یەکێکە لە خەلەلەکانی بۆ نمونە با بڵێن سیستەمی پەروەردەی ئێمە تەرکیزمان لەسەر نمرەیە هەمیشە یعنی بیر لەوە ناکەینەوە قوتابی چەنێک فێر بووە بیر لەوە کەینەوە نمرەکەی چەنێک هێناوە لە کاتێکە نمرە تەنیا بۆ تێپەڕاندنی قۆناغێکە یعنی ئەگەر ئەم قوتابیە بۆ نمونە شەستی هێنابێ لە قۆناغی چوار ئەچێتە پێنج خۆ ئەگەر نەوەشی هێنابێ هەر لە قۆناغی چوار ئەچێتە پێنج اما بتایبتی بتایبتی بو بابلین بو قناغي لچواري بنرتي وحتى وكو بون من توين ينزي اماديش ام حساب كي بين لدو انزي اماديك اكريبون من البرقوي دان يعني ورقتني قتابي عن لزانكو كان لسر نمري اكريبون من اما كم يك جواز سربي بالله متا قناغي ينظر اقر ام قتابية يعني بشاز درب تشي يعني با نو درب تشي جوازي كي واي بون من ابو قتابية كنابي اقر بلين دو يانزي امادي لواني لبولي دوانزە نمرەکانیان بۆ حساب بکرێ تا ڕادەیەک یعنی بەڵام هێشتا ئەبێ دایک و باوک جەختیان لەسەر ئەو بێ یان تەرکیزیان لەسەر ئەو بێ ئەم قوتابیان چەنێک فێر بوون چونکم دواتر ئەم فێربوونە بۆ ژیانیان سوودی ئەبێ یعنی بەشێکی زۆر لەوانەی کە با بڵین قوتابخانەیان تەواو کردووە لە ئێستا پرسیاریان لێ بکەین بۆ نمونە لە ئەو بابەتانی خوێندوویانە لە قوتابخانەیان باوەڕ ناکەم زۆریان لە بیرما بێت بەڵام پێی بڵێ چی فێر بووی لە قوتابخانە ئەو شتێک کە بە فیعلی فێری بوویت ئەوە گرینگە یعنی ئەوە گرینگە کە چی فێر بووە نەک ئەوە گرنگ بێ کە چەنێک نمرەی هێناوە ئیتر تۆ توانای دایک و باوکەکە توانای مناڵەکەی خۆی ئەزانێ زۆر زەرورە بەپێی توانای مناڵەکەی هەڵسەنگاندن بۆ ئەو نمرەیە بکا کە مناڵەکەی هێناوێتی